دەمەوێت باسی یەکێک لە نەخۆشەکانم بکەم کە نەشتەرگەری دەرهێنانی منداڵدانم بۆ ئەنجام دابوو. نەخۆشەکە سەرەتا بە ناڕێکی لە سوڕی مانگانە هاتبوو، دوای پشکنین دەرکەوت ناوپۆشی منداڵدانی ئەستوور بووە و بەشێکمان لە ناوپۆشی منداڵدانەکەی وەرگرت، ئەویش دەرکەوت خانەکانی گۆڕاون بۆ خانەی شێرپەنجەیی. هەڵساین بە دەرهێنانی منداڵدان و هێلکەدان و چەند بەشێک لە ناو حەوزی بۆ ئەوەی بزانین بڵاو بۆتەوە بە بەشەکانی تری حەوزی ئافرەتەکە یاخود نا. سوپاس بۆ خوا توانیمان نەشتەرگەرییەکی سەرکەوتووی بۆ ئەنجام بدەین و ئەنجامەکەشی دڵخۆشکەر بوو بەوەی کە بڵاو نەبووبۆوە. بە زوو دەستنیشانکردن و ئەنجامدانی نەشتەرگەرییەکی سەرکەوتوو توانیمان نەخۆشەکە ڕزگار بکەین لەوەی تووشی بەکارهێنانی دەرمانی کیمیایی ببێت. بە هیوای سەلامەتی بۆ ئەو نەخۆشە و بۆ هەموو لایەک. سوپاس. میهرەبانی، دڵسۆزی و لێزانی.